بەڵێ بەهار، هەڵبەتە بەپێی پێشبینیەکانی فەرمانگەی کەشناسی هەڵەبجە و ناوچەکە پێشبینی دەکرێت لە کاتژمێر 1:30 نیوەڕۆوە بارانبارین بە شێوەی پچڕپچڕ و بە شێوەی نمەنمە هەندێک جاریش بە شێوەی لێزمە باران ببارێت، ماوەی 3 ڕۆژ شەپۆلی باران و بەفرەکە بەردەوامی دەبێت. هەر بە گوێرەی پێشبینیەکانی فەرمانگەی کەشناسی هەڵەبجە، جگە لە ناو سەنتەری شار کە باران دەبارێت، لە ناوچە شاخاویەکانیش پێشبینی بارانی پێشبینی بەفربارین دەکرێت، بە تایبەتی لە ناوچەی هەورامان پێشبینی دەکرێت کە جارێکی تر بەفر ببارێتەوە و لە سنووری قەزای پێنجوێنیش بە هەمان شێوە پێشبینی دەکرێت بەفر ببارێت لە ماوەی ئەم 3 ڕۆژی داهاتوودا و ئێستا پەڵەهەور بە تەواوەتی ئاسمانی هەڵەبجەی داپۆشیوە و هەر بە گوێرەی پێشبینەکانی فەرمانگەی کەشناسی کە پێشبینیان کردووە هەورە گرمە و هەورە بروسکە لەگەڵ بارانەکەدا لە ماوەی ئەم 3 ڕۆژی داهاتووەدا دەبێت و بە گوێرەی ئامارەکانی فەرمانگەی کەشناسی لە سنوورەکە بارانبارین لە ئەم ساڵدا بە بەراورد بە ساڵی ڕابردوو نزیک دەبێتەوە لە نیوەی ساڵی ڕابردوو، بە جۆرێک کە لە ماوەی ئەم ساڵی بارانباریندا نزیکەی 145 ملیم باران باریوە، بەڵام لە ساڵی ڕابردوو تاکو ئەم بەروارە زیاتر لە 260 ملیم باران باری بوو و ڕێژەی بارانبارین لە ساڵی ڕابردوودا زیاترە. بەڵام بە گوێرەی ئەو پێشبینیانە کە دەکرێت لە ماوەی ئەم 3 ڕۆژی داهاتوودا بە جۆرێک باران ببارێت کە قەرەبووی ئەم فەترە باران نەبارینە بکاتەوە کە هەندێک جار بە شێوەی لێزمە باران دەبارێت.